من ناوم شاریمان زرار سلیمان ناسراوم بە شادمان دەرگەڵی کاندیدی ژمارە 21 لیستی 162 یەکێتی نیشتیمانی کوردستانم. ئەم لیستە باشترین لیستە کە ببێتە زەی متمانەی خەڵکی کوردستان، چونکە تەنها ئەم لیستە دەتوانێت مافەکانی گەلی کورد لە بەغدا وەدەست بێنێت. ئەم لیستە داکۆچی دەکات لە مافی فەرمانبەران، مافی هاوڵاتی بوون، هەموو ئەو مافانە دیکەی کە پێویستە هاوڵاتیەکی کورد هەیبێت لە سوارچێوەی عراقا. لەبەرەوە لە دوازدەی مایس پێویستە لەسەر زەماوەری یەکێتی نیشتیمانی کوردستان دەنگ بدەن بە لیستی 162 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئەوەی بە تیمێکی بەهێز بگەینە بەغدا.